بەڵێ مەریوان سڵاوت لێبێ دیارە چەند خولەکێک پێش ئێستا بەشێ لە فەرمانبەرانی تەندروستی چەمچەماڵ پەیوەندیان پێوە کردم کە بەهۆی دواکەوتنی موچەکانیانەوە ئەمڕۆ ماگرتنیان لە کارەکانیان ڕاگەیاند و لە بەردەم بەڕێوەبەرایەتی تەندروستی قەزاکە گربوونەوەکی ناڕەزاییان ئەنجام داوە. مەریوان ئێستا من لە بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری چەمچەماڵم دیارە بەهۆی مانگرتنی فەرمانبەرانەوە ئێستا تەنها بەڕێوبەری ڕۆشنبیری لە نێو فەرمانگەکەدایە و دەرگای سەرەکی بەڕێوەبەرایەتیەکە داخراوە هاوشان لەگەڵ بەڕێوەبەرایەتی ڕۆشنبیریدا سەرجەم فەرمانبەرانی وەزارەتی داد و سەرجەم فەرمانبەرانی دادگای چەمچەماڵ جگە لە دادوەرەکان مانگرتنیان لە کارەکانیان ڕاگەیاندوە و بایکۆتی دەوامی فەڕمیان کردووە و ناچنەوە شوێنی کارەکانیان ئەمەش هاوشانە لەگەڵ ئەوەی کە ماوەی زیاتر لە سێ مانگە فەرمانبەران مووچەیان وەرنەگرتووە بە وتەی بەڕێوەبەری ڕۆشنبیری کە چەند خولەکێک پێش ئێستا لەگەڵی قسەم کرد ئەو ئەڵێ فەرمانبەران تا ڕادەیەک گەشبین بوون بۆ وەرگرتنی مووچەکانیان بەڵام دوای ئەوەی حکومەتی هەرێمی کوردستان بڕیاری دا کە نیو مووچە بدا بە فەرمانبەران بە تەواوی فەرمانبەران بێ ئومێد بوون بۆیە شوێنی کارەکانیان جێهێشتووە و نەگەڕاونەتەوە سەر دەوامی فەڕمی خۆیان. ڕزگار فەرمانبەرانی سەرجەم دامودەزگا حکومییەکان لە چەمچەماڵ مانیان گرتووە یاخود بەشێک لە دامودەزگاکانن؟ بەڵێ مەریوان وەکو ئاماژەم پێکرد لە ئێستادا دیارە فەرمانبەرانی وەزارەتی داد و فەرمانبەرانی دادگای چەمچەماڵ لە چوارشەمەی هەفتەی ڕابردووەوە مانیان گرتووە و نەگەڕاونەتەوە شوێنی کارەکانیان و فەرمانبەرانی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری لە سەرەتای هەفتەوە بە هەمان شێوە مانیان گرتووە ئەمڕۆ دوای ئەوەی دوێنێ حکومەتی هەرێمی کوردستان بڕیاری دا نیوەی مووچە بدا بە فەرمانبەران، ئەمڕۆ فەرمانبەرانی تەندروستیشی گرتەوە و جگە لەوەی کە مانیان گرتووە هاوکات گربوونەوەی ناڕەزایەتیشیان ئەنجام داوە، بەڵام بەشێ لە فەرمانگەکانی تر فەرمانبەران دەوامەکانیان لە نێو خۆیاندا بەش کردووە مەریوان واتە بەو شێوەیە ئەگەر لە بەشێکی بەڕێوەبەرایەتیەکدا بۆ نموونە چوار فەرمانبەر هەبێ ئەوە بەشیان کردووە لە نێوانی خۆیاندا لە هەفتەیەکە تەنها یەک ڕۆژ یاخود تەنها دوو ڕۆژ ئەڕۆن واتا بە نیوە لە نیوەی فەرمانبەران لە فەرمانگەکاندا کەمی کردووە جگە لەو فەرمانبەرانەی کە سەرجەمیان بایکۆتی دەوامی فەرمیان کردووە. سوپاس بۆ ڕزگار جەبار پەیامنێرمان لە چەمچەماڵ.